بۆ یەکەم جار لە شاری کەرکووک ئێوارە ئاهەنگێکی چاوەڕوان نەکراو تایبەت بە ئامانج دیجێی ڕۆژی پێنجشەمە لە بەرواری 17/12/2020 کاژمێر 6 ئێوارە ئاهەنگەکەی ئێمە کۆمەڵەی دیاری وشتی چاوەڕوان نەکراو لەخۆ دەکرێت بە سپۆنسەری هۆڵی نایت ستار ئەزیا گوزەل قست چۆنی فرۆشتنی بلیت هۆڵی نایت ستار کافتریای ئێم دی تۆمارگای نیعمە دی ئێکس پرۆ کافتریای بابیلۆن ئەزیا گوزەل قست ناونیشان سەنتەری ڕۆشنبیری کەرکووک نهۆمی دووەم هۆڵی نایت ستار باشترین هەڵبژاردن